یکم وزیر یا حکومتی هرمی کردستان لا سر موچی فرمانبرەکانی دێتە دەنگ. وزیری کاروبار کۆمەڵایەتی وەکو یەکەم وزیری حکومتی هەرێمی کوردستان لەسەر موچەی وەزارەتەکەی هاتەدەنگ و ڕایگەیاند. بەغدا هیچ تێبینێکی لەسەر لیستی موچەی وەزارەتەکەی ئێمە نیە. تەنە داوامان لێکراوە لێبڕینی خانەنشینی زیاد بکەین. جێسن محەمەد وزیری کاروباری کۆمەڵایەتی حکومەتی هەرێم لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا دەڵێ داوایان کردووە بچنە بەغدا بۆ ئەوەی 30,000 خاوەن پێداویستی تایبەت نوێ تۆمار بکەن لامەت کاتیشدا موچەی خاوەن پێداویستی تایبەتەکان هاوتای بەغدا بکرێ. یەکێکی دیکە لە داواکاریەکانمان لە بەغدا ئەوەیە پارەی تۆڕی پاراستنی کۆمەڵایەتی هەرێمی کوردستان بگرێتەوە و مەبەستش سەرجەم زانیارەکانمان ناردووە چاوەڕوانی وەڵامەکەین. کوێستان محەمەد ئەوەشی وتووە چاودێری دارایی عێراق هیچ تێبینێکی لەسەر لیستی موچەی فەرمانبەرانی وەزارەتی کار نیە، بۆیە ئەمە ئەو دەنگوانەی لەسەر ئەو پرسە بوون ڕەتیەکەینەوە. بەغدا تەنها داوای لێکردووین لێبڕینی خانەنشینی لە سەدا حەوت بەرز بکەینەوە بۆ لە سەدا دە. جارێکی دیکە بەو لێبڕینەوە لیستی موچەکانمان بۆ بنێرنەوە. وەزیرەکەی حکومەتی هەرێمی کوردستان تەنها کێشەیە کە بێت لە لیستی موچەی خاوەن پێداویستی تایبەت ئەوەیە کەمەندامێکی بەشێک لە ناوچە جێ ناکۆکەکان دوو موچە وەرەگرن، یەکیشیان لە هەرێمەوی دیکەشیان لەسەر میلاکی بەغدا. لە ئێستادا لە هەوڵی چارەسەرکردنی ئەو گرفتەین کە ژمارەیان 900 کەسە. هۆکارە کێشەوەی وەزارەتی کاری هەرێم لیستی موچەی خاوەن پێداویستی تایبەتەکانی عێراقی لا نەبووە تا ئەو گرفتە دروست نەبێت.